خۆشەویستان، جارێکی تر سڵاوتان لێبێ و لەگەڵتانا بەردەوامین، ئەچینە لای تەوەرێکی تری پرۆگرامەکەمان کە باس لە فشار دەکەین لەسەر کارکردنی ڕۆژانەی خۆمان. ئێمە کە ڕۆژانە هەر تاکێکمان لە کارێکا، لە پیشەیەکا خۆمان ئەبینینەوە، ئەبێ زۆر دڵخۆش بین بەو پیشەیە، ئەو پیشەیەمان زۆر خۆش بێت و بتوانین لە ڕووی دەروونیشەوە زۆر ئاسوودە بین لەو پیشەیەمانا، چونکە ئەو پیشەی کە ئەیکەین ڕۆژێک دوان سیان چوار نییە، چونکە ئەبێ ڕۆژانە ئێمە لەگەڵیا بەردەوام بین، هەموو ڕۆژێکیش دەستپێکی داهێنان و هەنگاوێکی باشتر بێ لەو پیشەیە بیکەین، بەڵام ئەگەر لەم ئیشەمانا، لەم پیشەیەمانا فشارێکمان بۆ دروست بوو لەسەر کارکردنەکەمان، ئایا ئێمە ئەبێ چۆن مامەڵە بکەین؟ ئایا ئەگەر توانیمان بەسەریا زاڵ بین ئەوا ئەتوانین کۆنتڕۆڵی بکەین و ڕێگاچارەی بۆ بدۆزینەوە، ئەگەر نەمانتوانی لایەنی دەروونیمان لە شوێنی کارکردنمانا بەرەو خراپ و ئاڵۆزی بڕوات، ئایا سەرکەوتنە بین لە کارەکەمانا یاخود وامان لێکات نە ئاگامان لە کار بمێنێ، نە ئاگامان لە ژیانی ڕۆژانەی خۆمان بمێنێ، نە ئاگامان لە هەڵسوکەوت و دەربڕینی خۆشمانا بمێنێ. کەواتە تاکەکانی ناو کۆمەڵگای خۆمان بەسەر هەموو ئەم فشارانەی کە باسی کار ناکەین ڕۆژانە بەسەرمانەوەیە. تا چەند وامان کردووە پەرژینێ بکەین بۆ فشارێک کە لە کارا کاریگەریمان لەسەر بەجێ نەیەڵێ، لەو ئاستە باشاین یاخود زۆر کات فشارەکان واکا کارەکەمان لە دەست بەین و نەتوانین بەردەوام بین لە کارکردنمان. ئەمانە دوو لایەنن کە ئێمە ئەمڕۆ گفتوگۆی لەسەر کەین بە میوانداری زۆر بەڕێز مامۆستا کارزان جەمال وەکو توێژەری دەروونی کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ ئامادەیە. بەخێر بێی مامۆستا کارزان. زۆر بەخێر بێی. کار باسی فشارەکەیت هەر لە خۆ تۆزێ نامۆبوون و لایەنی تێکچوونی دەروونی دروست ئەکات. ئێمە لە کارکردنی ڕۆژانەمانا بەردەوام ئەزانین خۆشیشی تێکەوێ ناخۆشیشی تێکەوێ، چونکە ئەڵێین ئیشکردنە، ئەمە بەرکەوتنە. ئەم بەرکەوتنە ئەگەر ئەم ناخۆشیە نەرێنیە ئەگەر بووە فشارێکی گەورە یاخود کاریگەریەکی دەرەوە بێتە سەر ئەوەی کارەکەی من فشاری لەسەر بێ، من بەرەو ئاڕاستەی چی ئەبات ئەگەر نەتوانم بەسەریا زاڵ بم؟ دەستتان خۆش بێت. لە ڕاستیا تەوازنی میهەنی یا با بڵێین هاوسەنگی پیشەیی یەکێکە لە بنەما سەرەکییەکانی دەروونناسی و مرۆڤ بەردەوام ئەبێ شتێکە بێ پێوتە ئیشکردن و لەگەڵیایەتی بەشێکە لە ژیان و لە شەخسیەتی و هەر کەس هەر کاتی هەر کەسێک ئەو ئیشەی کە ئیکا ئیتر وەزیفەیەکە لە کۆمپانیایەکە لە هەر شوێنێکا ئیشەکات لەگەڵ مەزاجیا نەگونجا یا لەگەڵ باردۆخی دەروونی نەگونجا، لە ڕاستی ئەو کەسە ئەتوانین پێی بوترێت لە ڕووی تەوازنی میهەنیەوە یا لە ڕووی هاوسەنگی پیشەییەوە گرفتی هەیە و پێویستی بە چارەسەرە. خۆی لە ڕاستیا دوو شێوازی زەختی ئیش هەیە، یا با بڵێین زەختی دەروونی هەیە بۆ ئیش. یەکەمیان ئەوەیە کە ئیشەکە حەز و خولیای خۆت نەبێت. یەعنی تۆ لە ئیشێکە، لە شوێنێکا ئیشەکەی، لە کۆمپانیاکە، لە وەزیفەیەکە، تەنها لەبەر ئەوەی کە پارەکەی باشە یا لەبەر ئەوەی کە ئیشی ترت دەست ناکەوێت، بەڵام ئیخساسی خۆت نییە، پەیوەندی بە حەز و خولیای خۆتەوە نییە. دووەمینشیان ئەوەیە کە حەز و خولیای خۆتە ئیشەکە، بەڵام زیاتر لە توانای تۆ هەیە، مەسەلەن لەبری ئەوەی 6 سەعات ئیش کەی، 10 سەعات دەبێ ئیش کەی، 12 سەعات دەبێ ئیش کەی. هەموو ئەمانە وات لێکات زەختێکی دەروونی زۆرت لەسەر بێت کە ئەو زەختە دەروونیە لە ڕاستیا کاریگەری زۆر خراپی لەسەر پەیوەندییەکانت هەبێ، لەسەر شەخسیاتت هەبێ، لەگەڵ تا لەسەر پەیوەندیە خێزانەکانت ئەبێ، تەنانەت لەسەر پەیوەندی لە شوێنی ئیشەکەتا ئەبێت و دواجار لە ڕاستیا بەرهەمت نامێنێ، ناتوانی گەشە بە ئیشەکە بکەیت، لە ئیشەکەتا ئیبداع کەیت، داهێنان کەیت و کۆتایەکەی بە فەشەل ئەبێ بە تەئکید. زۆر باشە. تا چەند گرنگە لەوەی کە ئێمە هەموومان ڕۆژانە تووشی کۆمەڵێک بارودۆخ ئەبین ئیتر چ لە ژیانی خۆمانا بێت چ لەسەر کەسایەتیمان بێت، بەڵام کاتێک کە ئێمە سەر کارەکەم بتوانم زاڵ بم بەسەر ئەو کێشە و گیروگرفتانەیا کە من لە ماڵەوە هەمبووە یاخود لە دەرەوە کێشەیەکم هەبووە، کە هاتمە سەر کارەکەم هەموو کێشە و گیروگرفتەکانم لەبیر کەم و دەست بکەم بە کارەکەم، ئەمە تا چەند واکا لەوەی کە فشاری دەروونیەکەشت لە کاتی کارەکەتا خۆ لە ڕاستیا ئەو خاڵێکی زۆر گرینگە، یەعنی ئەبێ هەموومان ئەوە بزانین کە ئیش وەکوو بەشێ لە کەسایەتی ئێمە وایە. ئێمە چۆن گرنگی بە مناڵەکانمانەی، بە خێزانەکانمانەی، بە هاوڕێکانمانەی، لە ڕاستیا ئەبێ گرنگی بە ئیشەکەشمان بەین، چونکە بەشێکە لە کەسایەتیمان. هەموو ئیشێ، هەموو کەسێک بە ئیشەکەی خۆیەوە کەسایەتی خۆی دیاری ئەکرێت لە ڕاستیا، بەڵام تۆ بێیت تێکەڵی ئەم ئیشانە بکەیت، تێکەڵی ئەم پەیوەندیانە بکەیت، مەسەلەن وەکو بەڕێزت باست کرد تۆ کێشەیەک لەگەڵ هاوڕێیەکت هەیە لەسەر ئیشەکەت، نابێ بە ڕاستی ئەمە تەئسیر کات سەر بەرهەمەکەت، سەر وەزیفەکەت. چوار بنەمای سەرەکیە لە ڕاستیا ئەبێ لە ئیشا هەبێت کە تۆ ئەیکەیت بۆ ئەوەی لە ڕووی دەروونیەوە بڵێی مورتاحی لە ئیشەکەیە. یەکەمیان لە ڕاستی ئەبێت تا ڕادەیەک لە پسپۆڕی خۆتەوە نزیک بێ ئیشەکەت، یەعنی بەڕێزت ئیخساسی ئیدارە دێ لە ڕاستیا نابێ خەریکی وانەوتنەوە بیت یا ئیتر یەعنی پسپۆڕیەکەت عەلە لەقەل نزیک بێ لێوەی. دووەمینیان لە ڕاستی ئەبێت ئیشەکە لەگەڵ تواناتا بگونجێت یەعنی ناکرێت تۆ ئەمیشە لەبەر ئەوەی پارەکەی زۆرە یەکسەر بچیتە ناو ئیشەکە و بە دەردی هەولێرێڵێ بەناو کەویت. لە ڕاستیا ئەبێ لەگەڵ توانای خۆتا بگونجێت ناکرێت تۆ هەموو ئیشێ دەستی بەیتێ. پاشان کاتەکەی زۆر گرینگە یەعنی بۆ نموونە تۆ ماڵ و مناڵە هەیە نابێ ئیشێ بدۆزیتەوە لە ڕاستیا. دەی شەو تاکو هەشتی بەیانی یعنی ئەبێ ئاگامان لەو حاڵ دەبێ. ئەوەی گرنگتر لە هەموویەتی لە ڕاستیا خولیا حەزەکەیە یعنی ئەبێ ئیشەکە لەگەڵ حەز و خولیای خۆتا بگونجێ. لە ڕاستیا ئەبێت ئێمە قەناعەتمان بەوە هەبێت مادام ئیش زەڕورەتی حەیاتە و بەشێکە لە ژیانمان یعنی بەردەوام لەگەڵمان هەبێ ئوستاز خۆ نیە بڵێ چەند ساڵێک و کۆتاییەت یعنی تۆ بەردەوام بێ ئیش کەی تاو کاتی کە توانات هەیە چونکە ژیان وا پێویستەکە. ئێ کەواتە بێ ئیشی هەڵبژێری لە ڕاستیا لە ڕوو دەروونیەوە مرتاحت کات کێشەت بۆ دروست نەکا چونکە تۆ ئەگەر ئەمە لەگەڵ دەروونتا نەگونجا یا با بڵێین گرفتی بۆ دروست کرد یەعنی زۆر کەسمان هەیە بەردەوام لە ئیش بێتاقەتە بێزارە ئەم بێزار و بێتاقەتیە ئەگەر ئیشی لەسەر نەکا ڕاستی ئەگوازێتەوە بۆ پەیوەندیەکانی یەعنی چەند کەسمان بینیوە لە ماڵەوە شەڕ بە مناڵەکانی ئەفرۆشێ بە هاوڕێکانی ئەفرۆشێ لەبەرئەوەی لە ئیشەکەی مورتاح نیە لەبەرئەوە تێکەڵ کردنی ئەم پەیوەندیانە زۆر موشکیلەیە لە ڕاستیا وەکو بەڕێزت باست کرد یەعنی تۆ کێشەیەکت هەیە لە ماڵەوە لەگەڵ خێزانەکەتا یا لە ڕێگا کەسێک بێزاری کردووی لە ڕووی مەزاجیەوە لە ڕاستیا ئەبێت نابێ بیگوازیتەوە بۆ شوێنی ئیشەکەت چونکە هەر شوێنە و پیرۆزی خۆی هەیە و شێوەی مامەڵەی خۆی هەیە. باشە مامۆستا کارزان زۆر جار ئەڵێن شێوازی ئیشکردن دوو شێوازی هەیە شێوازە ستانداردەکەی ئەوەیە کە تۆ پەیوەستە بی بەو کاتەی کە بۆ دیاری ئەکرێت و ئیشەکەت ئەم شێوازیە و و ئیشەکەت پەیوەستە بەو کارەی کە تۆ مەبەستە خۆت هەوڵت بۆ یاوە ئەم شێوازە و لە وڵاتی چین ئەمە بەر یانی جێبەجێ ئەکرێ ئیتر پێویست ناکات لەسەر هەست و سۆز کار بکەن و لەسەر برادەرایەتی و لەسەر خۆشەویستی کار بکەن ئەوان لەسەر بنەمایە کارەکەن بنەمای عەقڵێتە بەم شێوازە ستاندارتی ژیانی خۆیان وەرگرتووە بۆ ئەوەی لە کاتێ لە کاتەکانە کە خانەنشین بوو ئەو کاتانەی تر کاتی پشووی ئەوە. لای خۆمان پێچەوانەیە لەبەرئەوەی ئێمە کۆمەڵگایەکی تێکەڵین کۆمەڵگایەکی لەسەر هەست و سۆز تێکەڵەکەین کۆمەڵگایەکین من لای مامۆستا کارزان ئیشەکەم زۆر شت ڕەچاو ناکات لەبەرئەوەی کە هاوڕێمە لەبەرئەوەی کە خزممە بەڵام زۆر جار ئەم خزم و هاوڕێتی و لایەنە کۆمەڵایەتییە فشارمان بۆ دروست ئەکات یانی زۆر زۆر کات لەوانەیە پەیوەند ئیشێکی زۆر باشتر بۆ مامۆستا کارزان بکات لەبەرئەوەی خوێندوێتی بۆی لەبەرئەوەی کارەکەی پیشەکەی ئەوەیە بەڵام مامۆستا کارزان منی داناوە بە ناچاری لەبەرئەوەی کە من کەسی نزیکی ئەوم سەیرەکەی ئەم دوو ڕێگایە سەرلێشێواویەک دروست ئەکا هەم فشارێ لەسەر دەروونی تۆ دروست ئەکا هەم فشارێ لەسەر من دروست ئەکا کە ناتوانم ئیشەکەم باش جێبەجێ کەم کەواتە بەم دوو ڕێگایە باشترین ڕێگای کامەیە کە ئێمە بتوانین کاری پێ بکەین و ئەو لایەنە دەروونیەشی لێ دوور کەینەوە؟ لە ڕاستیا ئەبێ پێش هەموو شتێ ئەوە بزانین کە ئەبێ کەسی شیاو لە شوێنی شیاو ئیش کات. ڕاستە. وەکوو بەڕێزت باست کرد ناکرێ کەسێک هەیە جوهدێکی زیاتر ئەنوێنێ، هیلاکی زیاتر بە ئیشەکەوە ئەکا، بەڵام لەبەر ئەوەی چوزانم لە بەڕێوبەرەکەوە نزیک نییە یا ناسیاوی نییە، مەسەلەی پلە بەرزکردنەوە و پلەبەندی لە ئیشەکەیان نەبێ هەر لەو ئیشەیا بمێنێتەوانێ. لەبەرئەوە گرینگە ئەو کەسەی بەڕێوبەری ئیشەکەیە لە ڕاستیا بە چاوێکی زۆر یەکسان سەیری کارمەندەکانی بکات و پاشان تۆ وەکوو کەسێک لە ڕاستیا ئەبێت توانای خۆت و جوهدی خۆت و ئیمکاناتی خۆت بەردەست کەیت نەوەکوو بڵێی من لەبەر ئەوەی کەسەکە ئەناسم یا بەڕێوبەرەکە خزممە یا مودیرەکە ناسیاومە کێشەم نیە گەر ئیشیش نەکەم یا ئەگەر دەوامیش نەکەم ئیشی خۆم ماشیەکەم. لەبەرئەوە ئەبێ ئەوەمان لەبەر چاو بێت لە ڕاستیا کاتێ ئێمە لە شوێنێکا ئیشەکەین ئەوە مەسولیاتێکمان لەسەر شانە لە ڕاستیا ئەبێ مەسولیاتەکە perfectly وەک خۆی جێبەجێ بکەین نابێت کەموکوڕی تیا بکەین تۆ گەر ئیشەکەت بەدڵ نیە لە ڕاستیا لە ڕووی دەرونیەوە مورتاح نیت وازی لێ بێنی باشترە چونکە ئوستاز لە ڕاستیا ئیشکردن بەرهەمە تۆ کە لە شوێنێکا ئیش کەی بەرهەمت نەبێت و یەعنی لە ڕووی دەروونیەوانێ مورتاح نەبی لە ڕاستیا ناتوانی ئیشەکە بەرەو پێشی بەداخەوە من زۆر کەس یەعنی هاوڕێ خۆمە پرسیاری لێکەم ئەڵێ 20 ساڵە مامۆسام لە ڕاستیا خۆ خۆمە بەیانی تەقاعود بم ئەڵێ ئەو ڕۆژەی کە دەستم کرد مامۆسایەتی چاوەڕێم کرد کەی تەقاعود دەبم یەعنی ئەیوت خۆزگە لە بری 60 ساڵی 40 ساڵی بوایە خانەنشینی. ئێ بەڕاستی ئەوە ناتوانێت خەڵک فێرکات بەڕاستی ناتوانێت ماڵ پەروەردە کات لەبەرئەوە زۆر موشکیلەیە ئەبێ ئیشەکەت لە ڕاستیا لەگەڵ حەز و خولای خۆتا بگونجێ ئەگینا سەرکەوتوو نابی تیایا بەهیچ شێوەیەک. زۆر باشە هەبوونی ڕۆحیەتی هاوکاری لە شوێنی ئیشا و لە کاتی کارکردنا تا چەند گرنگە؟ لەوانەیە من شتێک هەبێت لێی بزانم بەڵام زۆر زۆر ئەزموونێکی وام نەبێت یا یاخود من تازەتر بم لەو شوێنە تا چەند گرنگە من دان بەوەیا بنێم بەڵێ من پێویستم بە هاوکاری سەرکۆ هەیە پێویستم بە هاوکاری هاوکارەکانی دیکەم هەیە لە کاتی ئیشکردنە بەڵام هەندێک کەسمان هەیە حەز ئەکات هەموو شتێک بڵێت من هەموو شتێک بڵێت من کردم یانی لە هەموو شتێکا نەڵێت ئێمە بەڵکو هەر بڵێت من کردم هەبوونی کارکردن بە teamwork بە ڕوحیەتی هاوکاری تا چەند گرنگە؟ خۆی لە ڕاستیا شوێنی ئیشکەکەمان ماڵی دووەمان لە ڕاستیا یانی هەموومان ئەوە ئەزانین لەبەرئەوە ئەو پەیوەندیە خێزانی کە لە ماڵەوە هەیە لە ڕاستیا بیگواستەوە بۆ شوێنی ئیشەکەش یانی ئەو کەسانی لەگەڵتان خوشک و براتن هاوڕێتن لەبەرئەوە پەیوەندیەکەتان بە شێوەیە بێت وەکو بەڕێزت باست کرد من پێویستم بە هاوکاریە کە تۆ توانی هاوکاریم کەی بۆچی نایکەیت یانی ئەبێت پەیوەندیەکان زۆر زۆر لەسەر ئەساسێکی زانستی بێت و پەیوەندیەکان ئەساسی ئیشکردن بێت من ڕاستە لە ئیشەکەیا تازەم توانام نییە مەسەلەن ئەو ئیشە بکەم بەس خۆ ئەکرێ فێری بم. ئەی بۆ تۆ گەر توانی هاوکاریم ناکەی؟ لەبەرئەوە کە پەیوەندیەکان باش بوو، تەندروست بوو، لە ڕاستیا ئیشەکەش باش ئەبێت، بەرهەمیشیان باش ئەبێت و داهێنانیش ئەکەن لە ئیشەکەیا. زۆر باشە. کەواتە ئێمە وەکو خۆمان، وەکو تاکەکانی ناو کۆمەڵگا، زۆر جار ئەبینی خوێندکارێکی زانکۆیە، کارنامەی دەرچووی وەرگرتووە، سەیرەکەی لە بەشێک لە بەشە زانستە مرۆیەکانی تەواو کردووە، بەڵام بە ناچاری ئێستا پیشەیەکی کەی هەڵبژاردووە. مادام ئێمە ژینگەکەمان، بارودۆخەکە و ڕووبەڕووی ئەوەمان ئەکاتەوە، مامۆستا کارزان ئەتوانین خۆمان بگونجێنین لەگەڵ کارە؟ بێگومان. چۆن؟ بێگومان. تەبعەن وەکو بەڕێزت باس کرد زۆر جار هەیە زروف، بارودۆخ وات لێکا کە ئیشێ بکەی یا ئەکەویتە ناو ئیشێکەوانێ کە لۆچێ حەزت لێ نەبێ یا پسپۆڕی خۆت نەبێ. بەڵام مەجبوریشی بیکەی. لە ڕاستیا زۆر تەکنیک هەیە بۆی تۆ ئیشەکەی خۆتە خۆش بوێت. یەکێ لەوانە لە ڕاستیا ئەبێ لەسەر ئیشەکەی خۆت زۆر بخوێنیتەوە، زۆر بەدواداچوون کەیت. ڕاستە تۆ لێی نازانی ئیشەکە بەڵام مادام لە ئیشەکەی ئەبێ هەوڵ بەی باش فێر بی تیایا بۆ بەدواداچوونی بۆ بکەی. پاشان موشکیلەیەک هەیە ئوستاز ئێمە لە ئیشکردنا لە ڕاستیا وەکو هین سەیری ئەکەین یەعنی وەکو شوێنێکی ناخۆش سەیری ئەکەین کە بەیانیان هەڵەسی ئەڵێی ئاه تەواو ئیتر دەستکەینەوە بە ئیش تا سەعات چوار لە ڕاستی ئەبێ چێژ ببینی لە ئیشکردن یەکێ لە بنەماکانی ئەوەی کە تۆ لە ڕووی دەروونیەوە حەزت لە ئیشەکە بێ چێژی لێ ببینی یەعنی من دراوسێکمان هەیە لە ڕاستی ئاسنگەرە ئوستاز یەعنی نمونەیەکی زۆر جوانە بۆ حەیاتی من هەموو بەیانیە باوەڕکە جلی جوان لەبەرکا جلی کوردی بۆنی خۆش لە خۆیە پێڵاوکانی بۆیاخەکە ئیتر بوو بە مەراق ڕۆژێ پرسیارم لێکرد وتم وەستا تۆ هەموو ڕۆژێ ئەمە چۆن تاقەتێ تۆ ئاسنگەری مەسەلەن لەگەڵ ئاسن و تیژی و قورسیا ئیشەکەی ئەی باوەڕکە هەموو بەیانێک ئەچم بۆ دوکانەکەم وازانم چم بۆ شەکراو خواردنەوە وازانم چم بۆ حەفلە یەعنی ئەم هەستە کە لە نای خۆتا دروست دەکرد لە ڕاستی ئیشەکەت زۆر زۆر خۆشەوێ. کەسیش پێی نەکردووە خۆی لەگەڵ خۆیا تەبعەن چونکە بۆچی قەناعەتی وایە کە ئەمە ئیشەکەی خۆیەتی جا بەڕێز ئەگەر لە شوێنێکا ئیشەکەی هەست بەوە بێت کۆمەڵێک تەکنیک هەیە بیکەیت بۆ ئەوەی لەوە نەجاتە بێت یەکەمیان وەکو باسمان کرد خوێندنەوە دەبێت بۆ ئیشەکەی خۆت بەدواچوونی بۆ بکەیت دووهەمینیان لە ڕاستی ئەبێت جاروبار ڕێز وەرگریت یەعنی تۆ سەعاتێ لەسەر کۆمپیوتەرەکە دوو سەعات دانیشی قەیچێکە هەڵەستم پێنج دەقەیە ئەچمە دەرەوە هەوایەک ئەڵەمژم دوو دەمە تەقەیەکەم تەلەفون بۆ کەسێکی ئازیزم ئەکەم وەنیە هەواڵ پرسیە شتێک یەمەوە ژوور دائەنیشمەوانێ لە برادەرەکانی تەنیشتم دەمە تەقەیەک ئەکەین یەعنی موشکیلەی ئێمە ئەوەیە کە تۆ دانیشی لەسەر کۆمپیوتەرەکە و تا ئێوارێ هەڵناسیت هەر خەریکی ئیشیت ئەی تەبعەن بێزارتەکا ئەمە تەبعەن لە ڕووی دەروونیەوە تەئسیر دەکاتە سەرێ پاشان ئەگەر بتوانێ لە ڕاستیا ئیشەکەت بگۆڕی یەعنی تۆ ئەمساڵ ئیشەکەی مەسەلەن لە بەشێ لە کۆمپانیا ئیشەکەیت تۆ هەوڵ بە ساڵی تر بەشەکەت بگۆڕی بە توانای خۆت تەبعەن هەوڵ بە ئیشەکەت بەرزتر کەیتەوە یەعنی لە پلەیەکا نەمێنیتەوانێ مەسەلەن تۆ ئێستە ئیشەکەی تا دوو ساڵ کارمەندێکی بەس دوای پێنج ساڵ لە ڕاستی ئەبیتە supervisor نابێ هەر لە شوێنی خۆدا بمێنیتەوە ئەبێ تەتویر بە ئیشەکەت بی بۆی شایانی ئەو بی پلە بەرزکردنەوە بۆ بکرێ کە هەمیشە و گۆڕی لە ڕاستیا هەم حەزت بۆ ئیشەکە زیاد بێت هەمیش هەستەکەی پێگە و مەکانەتێکی تر هەیە لە ئیشەکەتا لەبەرئەوە بەڕاستی complete بەدەست خۆتە یانی لە ڕووی دەروونیەوە خۆت دەتوانی کۆنترۆڵی بارودۆخە بکەیت. زۆر باشە هەبوونی ترس لە کاتی ئیشا تا چەند زیانت پێ ئەگەیەنێت بۆ نمونە ترس لەوەی کە هەڵەیەک نەکەی لە ئیشەکەتا ترس لەوەی کە ئەگەر هەڵەیەک بکەی لەوانەیە کارەکەت لەدەست بەیت ئەمانە هەندێک جار ئەم ترسە هۆکار نیە بۆ ئەوەی کە بەڕاستی ئەکەویتە هەڵەوە لەبەرئەوەی کە ئەوەنە فشارێکی دەروونی لەسەرت دروست دەبێت ناتوانی کارەکان بە باشی ئەنجام بدەیت. خۆی لە ڕاستیا فشار دەروونیەکە وا لێکا بترسیت یانی تۆ گەر لە دەروونیەوە مورتاح بیت و قەناعەتت بە توانا و ئیمکاناتی خۆت هەبێت ئەو ترسە لا دروست نابێت لەبەرئەوە موهیمترین شت ئەوەیە کە لە دەروونیەوە مورتاح بیت یانی من پێم باشە تۆ ئیشێ بکەیت پارەکەی کەمتر بێت بەس حەز و خولیای خۆت بێت وەک لەوەی ئیشێ بکەیت کە حەز و خولیای خۆت نەبێت و پارەکەی زۆر بێت لە بەینی ئەوانە لە ڕاستیا پارە کەمەکە هەڵبژێری باشترە چونکە وەکو پێم وتی ئیش کاک سەرکۆ یانی وەکو ناومان وایە لەگەڵمان نامێنێتەوە یانی هەتا کاتی توانامان هەیە 60 70 ساڵ تۆ بێ ئیش کەیت ئێ بێ ئیشێ بکەیت لە ڕاستیا لە ڕووی دەروونیەوە مورتاحت کات نەکو تۆ ئیشێ بکەیت بەردەوام زەختت لەسەر کات بەردەوام بێ تاقەتەکە جا ئەم بێ تاقەتی و بێ بێزاری ئەگوازرێتەوە ئوستاز وەکو وتمان ئەگوازرێتە پەیوەندی کۆمەڵایەتی یانی واو لێ بێتە کەسێکی گۆشەگیر ئەبیتە کەسێک کە تاقەتی پەیوەندیەکان نیە بەردەوام مەشغوڵی ئەڵێی سەرمێشێ هیلاکم مانوم بێتاقەتم ئێ تۆ ناکرێ بەڕاستی پەنج 40 30 40 ساڵ ئاوا بەردەوام بیت لەبەرئەوە گرنگە ئەو ئیشەی کە ئەیکەیت ئەبێ چێژی لێ ببینیت ئەسکەی ئەچی بۆ شوێنێکی خۆش ئەچی بۆ هەستەکەی ئەچی بۆ ناو باخچەیە نا ئەچی بۆ ناو یەعنی بۆ ناو هاوڕێکانێ دنیای ترە بینی لەبەرئەوە گرنگە لە ڕووی دەروونیەوە لە ڕاستی ئامادە بی بۆی ئەو ئەوی بەڕێزە باسی کرد ئەو فشارە دەروونی نەبێت هۆی ترس چونکە لە ڕاستیا کە فشاری دەروونی لەسەر بوو ترسەکە ئەبێت هۆی کە نەتوانی ئیش کەیت ئێ تۆ لە شوێنێکا لە ڕاستی نەتوانی ئیش کەیت جێت نابێتەوانێ. باشە چۆن بتوانین پەیوەست بین بە کاتی خۆمانەوە یانی ئێستا تۆزێک سەر لێشێواویمان لا دروست بووە زۆر زۆر جار لەوانەیە بژێوی ژیانیشە زۆر کەس وەڵامی ئەمە باتەوە دەی باشە تۆم بۆ چارەسەر کە من ئەوەی کە ناکەم بەڵام زۆر کەسمان هەیە بەیانی ئیشێکەکە هەتا بۆ نمونە کاژمێر دوو لە کاژمێر دووەوە لەوانەیە ئیشێکی تر هەڵبژێرێ بۆ شەوا ئیشکە وەختێک سێرەکەی ئەم کەسە داڕماوە وەختێک سێرەکەی ئەم کەسە یانی لە ڕووی دەروونیەوە هیچ شتێکی پێ نەماوە. باوەڕکە لە ڕووی ئینسانیشەوە هیچی پێ نامێنێ. لە ڕووی کۆمەڵایەتیەوە زۆر دابڕاوە، لە ڕووی خێزانەوە زۆر دابڕاوە، لە ڕووی هەموو بابەتەکانەوە. ئەمە تا چەند ئەبێتە هۆی نەک فشار، بگرە بڵێی نەخۆشی دەروونیشە بۆ دروست بێت. بە تەئکید. لە ڕاستیا گرینگترین شت لە. تەوازنی میهەنیە لە ڕاستیا ئەبێ پەیوەست بی بە کاتێکەوە. ئەبێ سەعات ئەوەنە بۆ ئەوەنە ئیشەکەی تۆ تەواو بێ بۆی بەرنامەی حەیاتی خۆت دانێیت. من هاوڕێیەکم هەیە ئیشەکەی part time ە بە تەلەفون ئیشەکات بەس هەرچ کاتێک بۆی کەن ئەبێ بڕوا بۆ ئیشەکەی. لە ڕاستیا بارودۆخی زۆر خراپە لە ڕووی دەروونیەوە. یەعنی لە وەزعێکی زۆر زۆر خراپە. یەعنی من هەموو جارێ ئامۆژگاریەکەم لە ڕاستیا ئەڵێم واز لە ئیشەکەت بێنە بۆی مورتاح بی لە ژیانا. ئەوەی بەڕێزت باست کرد یەعنی تۆ نابێ زۆر پەرت و بڵاو بیت. یەعنی ئەکرێ ئیشەکانە دیاریکراو بێت. ڕاستە لەوەتێ پێویست کا لەبری ئیشێ دوام بکەیت زروفەکە ئەوا خوازێت بەس ئەکرێ لە ڕاستیا تەوازن لە بەینی ئیشەکە چونکە تۆ هەر بۆ خۆت نی لە ڕاستیا تۆ ماڵ ماڵ پێویستی پێتە هاوڕێکانی پێویستی پێتە کەسوکار پێویستی پێتە خۆت پێویستە بە ئیسراحەت و چوونە دەرەوە و چوزان کۆمەڵە شتێ لەبەرەوە گرینگە ئەبێت ئیشەکە دیاریکرا بێ کاتەکەی سەعات ئەوەنە بۆ ئەوەنە بۆ ئەوەی تۆ بەرنامەیە دانێ بۆ دوای ئەوە چی بکەیت نەوەکو نەزانی کەی ئیشەکە تەواو بێ کەی دەست پێ ئەکەی ئەوەی کە لە گرفتەکانی ئەوەی کە تۆ لە ڕووی دەروونیەوە مورتاح لە ئیشەکەت ئەوەی کاتەکە و دیار نییە. یا مەسەلەن تۆ مرۆڤ لە ڕووی عیلمیەوە سەلمێراوە هەر شەش بۆ هەشت سەعات ئەتوانێ بە باشی ئیش کات ئەکرێ دە سەعات ئیش کا دوانزە سەعات ئیش کا بەس ئیشەکەی باش نابێ کەواتە تۆ بێ ئاگاو لەوە بێ موهیم پارەکە نیە لە ڕاستیا دەست کەوێ موهیم ئەوەیە چونکە تۆ ڕاستە پارە دەست دەکەوێ بەس شتی تر لە دەست دەچێت یانی زۆر جار وەکو بەڕێزە باس کرد سەرکێشە بۆ نەخۆشی دەروونی چەند کەسمان هەیە لە ئیشە لە شوێنی ئیشەکە تووشی نەخۆشی دەروونی بووە هەموو شتێکی لە دەست چووە دوایی لەبەرئەوە گرینگە ئەو تەوازونە و ئەو هاوسەنگیە ڕاگرین. زۆر باشە مامۆستا کارزان ئاماژەت بۆ کرد لەوەی کە پشوودان لە کاتی کارکردنا گرنگی خۆی هەیە لەوەی هەندێک جار ئەو پشوودانە وا ئەکات تۆ لە دوای ئەوە بە شێوازێکی زۆر باشتر کار بکەی ئەمە پشوودان لە کاتی کارکردنا تا چەند گرنگە لەوەی کە هەرچ کەسێکمان هەبێت لە هەرچ دامودەزگایەکا کار بکات یاخود لە شوێنێکی تایبەتا کار بکات لە کەرتە تایبەتەکانە ساڵانە بڕێک مۆڵەتی هەیە لەوەی کە ئەتوانێت وەری بگرێت تا چەند گرنگە لەوەی کە ئەم مۆڵەتانەی وەربگرێت بۆی کە پشوو بات بە دەروونی یان پشوو با بۆی کە بە جەستەیی یان کە ڕۆژانە زۆر زۆر هیلاکە بێت بچێت گەشتێ بکات خۆ گەشتەکە گرنگ نیە لەوەی کە بۆ هەر دەرەوەی وڵات بێت هەر لە ناوخۆی هەرێمی کوردستان ئەتوانێت شوێنە نزیکەکانی ئەسڵەن هەر نەیاتە سەر کارەکەی خۆ خۆی لە خۆیا ئیسراحەتێکە تەبعەن بێگومان هەم قانونیش دایناوە لە ڕاستیا هەموو کەسێ لە شوێنێکا ئیش ئەکات مافی ئەوە هەیە کە مۆڵەت وەرگرێ بەداخەوە زۆر کەس هەیە سوود لەو مۆڵەتە نابینێت و ئیتر زۆر زۆر کەس هەیە بەهۆی ئەوەی کە پێویستی بە پارە یا حەزەکا ئیشی زیاتر کا یا زۆر کەس هەیە ئەڵێ من پێویستم بە مۆڵەت نیە کێش بەڵام لە ڕاستیا ئەبێ هەموو کەس مۆڵەتەکانی خۆی بەکار بێنێت چونکە یەکێ لە ڕێکانی چارەسەر کە لە زەختی دەروونی ئیش دوورکەویتەوە مۆڵەت وەرگریت یعنی تۆ بینیت بە خوێندنەوە باش نابی بەوەی کە لەگەڵ باش نابی بە rest ە کەمەکان لە ئیشەکەتا هەر باش نابی لەبەرەوە باشترین ڕێگەوەی کە تۆ مۆڵەت وەرگری هەفتەیە دە ڕۆژ مۆڵەت وەرگری لەسەر ئیشەکەت چونکە کەیستوو بۆ سەر ئیشەکەت وەکو refresh ێ وایە یانی لەو بارودۆخە چیە دەرەوە لەو ئاڵۆزی و لەو فەرتەنەیە دوایی تۆ ناو ئیشەکەت بە ڕۆحێکی باشترەوە ئیشەکەیت لەبەرەوە بەڵێ من پێم وایە هەموو کەس مافی خۆی جێبەجێ کات لە مۆڵەتە چەند ئەتوانێت چەند ڕێی پێدراوە لە ڕووی قانونیەوە جێبەجێ کە ئەگەر ئیشی نەبێ لە ڕاستیە یانی تۆ مانگی دوو سێ ڕۆژ بۆت هەیە مۆڵەت وەرگری بەکاری بێنە بۆچی ئەهێڵیتەوانێ. زۆر باشە بێینە سەر بابەتێکی کەی تێیتر ناچارە بین بۆ نمونە کارێکمان هەڵبژاردووە ناچارین ئەم کارە بکەین تا چەند گرنگە هونەری خۆمان بەکار بێنین بۆ نمونە لەم شوێنی کاری کە منی تیایم چەندین کەسی جیاوازی تیایە چەندین بەرکەوتنی جیاوازی تیایە چەندین تەبیعەتی جیاوازی تیایە هەستەکەم هەندێکیان ئەرێنین هەندێکیان داڕوخێنەرن نەرێنین یانی بەردەوام لەگەڵ تەڵێم شوێنە قورسە ئەم شوێنە چۆ چۆن هاتوویتە ئێرە ئەمە ئەمە بەردەوام وا لە تۆکا فشار بۆ دروست کە هەندێکی کەشیان ئەڵێ دە تۆ پەلە مەکە جارێ کە خۆت هاتی تێکەڵ بوویت ئەزانیش ئیشەکان چۆنە ئێمەش ئەزموونمان کردووە ئێمەش کەسمان لە هینۆ نەمان هێناوە یانی لە خۆمان یەکسەر لە دایک نەبووین ئەم ئیشەمان هەبوو بێ ئێمەش ئەزموونمان کردو فێر بووین چەند گرنگە لە ئیشکردنا دوای ئەو کەسانە کەوی کە ئەرێنین دوای ئەو کەسانە کەوین کە باری دەروونیان ئاساییە بۆیی کە تۆش بچیتە سەر ئەو ڕێچکەیە دوور کەویتەوە لەو لایەنە. بە تەئکید زۆر جار هەیە لە ڕاستی هاوڕێتیکردنی کەسی ئیجابی ئیجابەکە بۆ تۆ گوازرێتەوە بە پێچەوانەش هاوڕێتیکردنی کەسی سلبی سلەکە بۆ تۆ گوازرێتەوە بەڵام ئەوەی گرنگە لە ئیشا ئوستاز لە ڕاستی ئەبێ پەیوەندیەکانمان زۆر سنووردار بێت یانی ناکرێ وەکو هاوڕێتی مامەڵە لەگەڵ هاوپیشەکەمانا بکەین ئەمە زۆر گرنگە یانی ئەمە زۆر جار تێکەڵاوی ئەکەین یانی زۆر جار هەیە ئەو کەسەی لە ئیشەکەمان لەگەڵمانە ئەڵێ ئێمە برادەرمە هاوڕێمە لە ڕاستی هاوڕێ نیە ئەمە هاوپیشەتە پەیوەندییەکان یا تێکەڵ بوونەکان لە ڕاستیا بێ سنووردار بێت یانی سەر نەکێشێ بۆ پەیوەندی زۆر و چوونە دەرەوە و چونکە ئەمە وای لێکات تۆ بەردەوام لەگەڵ ئەم کەسەیا بی لە دەرەوە لە پیاسەکانێ لە ئیشەکەتا جۆرێ لە بێزاری دروست ئەکات شتێک هەیە لە ڕووی دەروونیەوە ئەڵێ زۆر باشە ئەگەر خۆت و هاوسەرەکەت لە یەک شوێنا ئیش نەکەن چونکە لە ڕووی دەروونیەوانێ گرفت دروست کە تۆ بەردەوام لەگەڵ ئەم کەسەیای لەبەرئەوە هەوڵ بەین وەکو بەڕێزە باست کرد ئەو کەسانی کە ئەزانین خاوەنی خیبرەن و ئەزانین توانایان هەیە و ئەزانین کەسانێکن کە با بڵێین positive ی ئەگوازنەوانێ یا کەسانێکن negative نین هەوڵ بەین لەگەڵیان تێکەڵ بین چونکە سوودیان لێ بین وەکو بەڕێز باس کرد ئەو خیبرەی زیاتر لە ئیشەکەیە بەس تۆ یەکسەر تێکەڵی ئەو کەسانە بی کە ڕقیان لە ئیشەکەیە یانی تۆ. پێش ئەوەی دەست پێ بکەی بە کۆتایی پێ بێنی. چونکە ها وەکو بەڕێزت باست کرد جۆرێ لە سلبیات پەخشەکا بۆ تۆ کە بێزارەبی لە ئیشەکە لە کاتێکا بە حەزێکی زۆرەوە هاتووی. لەبەرئەوە یەکەم پەیوەندەکانمان با سنووردار بێت لە ڕاستیا زۆر زۆر نەبێت پەیوەندیەکە چونکە زۆر تەسیرکا سەر ئیشەکە چەند کەسمان بینیوە لەسەر لەسەر ئیشە لەبەر ئەوەی پەیوەندی لەگەڵ هاوڕێکەیا زۆر زۆرە ئیشی بۆ ناکرێت لەبەرئەوە ئیشەکەی لەدەست دەیات لەبەرئەوە گرنگە پەیوەندەکان سنووردار بێت و هەوڵ بەین زۆرترین پەیوەندیمان لەسەر ئەساسی ئیشەکە بێت شتی تر نەبێت بۆ ئیشەکە بێت بۆ باشکردنی ئیشەکە بێت. زۆر باشە هەبوونی پەیوەندیەکی باش لە نێوان بەڕێوەبەر و کارمەندەکانی یاخود سەرپەرشتیاری ئەو شوێنە تا چەند گرنگە پەیوەندیەکی باش هەبێت لەوەی کە بتوانێت بۆ نە من کە ئێمە سەر کارەکەم ئەگەر بۆ نە هەڵەیەکیش بکەم بڵێم قەیچەکە من بەڕێوەبەرەکەم زۆر لەوە تێگەشتووترە کە ئەزانێت کە من یەکەم جارمە ئەو هەڵەیەم کردووە یاخود بۆ هەر بابەتێکی دیکە لەوانەیە بتوانین گفتوگۆی لەگەڵا بکەین هەندێک جار من باری دەروونیم باش نەبێت بەڵام کاتێک کە ئەچم گفتوگۆی لەگەڵا ئەکەم لەسەر هەندێک لە کێشە و گیروگرفتەکان بۆم دەرەکەوێ من لێرەیا هەڵە بووم نە ئەبوایە ئەو جۆرە بیرکردنەوەم هەبێت ئەمانە تا چەند وا ئەکات لەوەی کە. لە ڕاستیا یەکی لە گفتارەکانی ئێمە کە لە کاتی ئیشکردن ئەوەیە کە ئەو کەسەی بەڕێوەبەرمان لە ڕاستیا خۆی بە سەرۆک ئەزانێ ئەمە دوو شتی جیاوازە جا بەڕێوەبەر لە ڕاستیا وەکو خێزان سەیری ئەو کەسان کە بەدەستیایەتی وەکو خوشک و برا وەکو پەیوەندی کۆمەڵایەتی بۆی هەوڵ بات باشترین بەرهەم بۆ کۆمپانیایە ئیتر مەکتەبێکە هەر شوێنێکە بەرهەمەکەی زیاکا لەبەرئەوە گرینگە بەڕێوبەر لە ڕاستیا ڕۆڵی سەرۆک نەبینێ لە ڕاستیا ئەبێ ڕۆڵی بەڕێوبەری ئیشەکان ببینێت و پەیوەندی لەگەڵ کارمەندەکانا زۆر باش بێت چونکە کارمەند کە هەستی کرد بەڕێوبەرەکە لە ڕاستیا کەسێکی توڕەیە کەسێکە ئیهانە دەکا زۆر جار بەڕاستیەکەی وتەوەی کە تۆ درۆی لەگەڵا بکەیت. زۆر جار ئەکەویتە ئەوەی کە تۆ ڕاستیەکانی بۆ باس نەکەی، زۆر جار ئەکەویتە ئەوەی کە تاقەتت نەبێ، تاقەتی ئیشەکەت نەمێنێ، یەعنی تۆ ئیشەکەی زۆرە حەز لێیەتی، یەعنی خولیای خۆتە، ئارەزووی خۆتت بەدەستی گەیشتووە، بەس سەیرەکەی بەڕێوبەرەکەت خراپە، تاقەتی ئیشەکەشت نامێنێ. لەبەرئەوە گرینگە لە ڕاستیا هەم بەڕێوبەر هەم کارمەندەکان پەیوەندیەکی زۆر میهرەبان هەبێ لە بەینیانا و بە ڕۆحێکی هاوکاری و ئیشکەن نەک بە ڕۆحێکی ئەوەی کە من سەرۆکم و تۆ ژێر دەستەی منیت. زۆر باشە بابەتێکی کە هەیە هەر پەیوەستە بەوەی کە لایەنە دەروونیەکان وەلا بنێین زۆر کەس هەستمان پێکرد کە لە ئیشەکەیا لەگەڵمانایە ئەزانین کە پێویستی بە ئێمەیە ئینجا با بکەوینە سەر ئەوەی کە من خۆم پاراست ئەتوانین لێکەوتەیەکی باشیش بین بۆ کەسانە؟ بێگومان تۆ کە خۆت باش بوویت خۆت بەرهەمە باش بوو ئەی تۆ قەیچێک گەر بتوانی نەقڵ کەی بۆ کەسێکی تر نازانم گەر مەبەستەکەت ئەوە بێت. تێگەم یانی بۆ نمونە یانی کەسێک ئەزانم لایەنی دەرونی ئەم کەسە تێک چووە ئەزانم ئیشەکەشی زۆر باش بووە بەس لە کاتێ لە کاتەکان ئەم لایەنەی تێک چووە ئیتر هۆکاری دەرەکی بووبێ هۆکارێک بووبێ لەوانەیە شتێکی زۆر ئاسان و زۆر زۆر ئەوەش نەبێ کە تۆ پێی واو لێ بێ ئیشەکەو لە دەست بەی ئەتوانی لێکەوتەی باشت هەبێ بۆی کە ئەو کەسە نە بە هەڵە لە تۆ تێبگا نبەش بۆ تێبگا کە تو یارمەتیی کە بۆی کە ئیشەکەی باش بڕوا. لە ڕاستیا ئەگەر ئەو ڕۆڵەو بینی زۆر باشە ڕۆڵی هاوکاری کەسێک تۆ بینی کەسێگەیە وەکو بەڕێز باست کرد هەفتەی ڕابردوو زۆر باش بووە بەس دوو سێ ڕۆژە باش نییە خۆی لە ڕاستیا لە هەموو دنیایەک پسپۆڕی دەروونی لە هەموو کۆمپانیایەکا هەیە یانی لە مەکتەبەکانا لە کۆمپانیاکانا لە هەموو شوێنەکانا هەیە ڕۆ ئیشیان ئەوەیە لە ڕاستیا لە ڕووی دەروونیەوانێ مامەڵە لەگەڵ کارمەندەکانا بکەن بەس کە تۆ لە شوێنەکەیا ئەو ئیشە نەبوو تۆ ئەتوانی ئەو ئیشە بکەیت ئەو ڕۆڵە بینی بۆچی نایکەی ئیشێکی زۆر پیرۆزە. قەیچێکە مناقەشەی لەگەڵە زۆر جارێ لە ڕاستە بەس قسە لەگەڵ ئەکا باشە بێت یانی کەسێک بێت دەردە دڵی بۆ بکات لەبەرئەوە گرینگە پەیوەندیەکان بە شێوەیەک بێت کە هاوکاری یەکتری بکەین لەسەر ئەساسی باشە نەک ئەوەی بەڕێزە باسێک لەسەر ئەوەی کە ئیشەکە لا یەکتری ناشرین کەین چاو بۆ یەکتری هەڵکەنین برادەرەکەمان نازانم چی بکەین لەبەرئەوە گرینگە پەیوەندیەکان زۆر باش بێت و بە شێوەیە بێت کە من ئەگەر ڕۆڵێکی باش بۆ تۆ ببینم یا تۆ بۆچی بۆچی ڕێ و ڕێو پێ نەیەم یا بۆچی نەیکەم ئەو ئیشە کەم نەتوانم ئیشێکی باش بۆ تۆ بکەم. زۆر باشە هەبوونی ئەم کەشە ئارامە و دەروونێکی ئارام لە کاتی کارکردنا ئەکرێ بڵێین بۆ ئەو شوێنەی کە تیایا کارەکەیت تۆ ئەزموونێکی باشتر پێشکەشەکەیت ئەوی بە بیرۆکەیان بۆ هێنی ئەوی ئەبیتە داهێنەر لەو شوێنە لەبەرئەوەی کە تۆ زۆر بە ئارامیەوە کارەکەیت ئەکرێ بڵێین سوودی زۆر زۆر زیاترە. بە تەئکید تۆ کە لە شوێنێکا مورتاح بووی بەرهەمت زیاکات گەشە بە ئیشەکە دەی لە ڕاستیا ئیبداع داهێنانەکەی لە ئیشەکەیە، بەڵام بە پێچەوانەوە هەرچەند تۆ توانات هەبێ، تۆ ئیمکانیاتت هەبێ، بەڵام کە تاقەتی ئیشەکەت نەبوو، لە ڕاستیا زۆر جار هەیە بڵێ من جا بۆ کی بکەم، بۆچی بیکەم؟ بەس کە کەسێک بوو پێی زانی و ڕێ پێدرا کە ئیش بکەی، لە ڕاستیا تەبعەن بەرهەمیشت باشە بێت و ئیبداعیش ئەکەی و گەشەش ئەکەی لە ئیشەکەتا و و خزمەت بە کۆمپانیاکە و لە کۆتاییا بە موجتەمەعیش ئەکەیت. دەستەکانت خۆش بێ مامۆستا کارزان، سپاس بۆ تۆ، بە هیوای ئەوەی کە هەموومان بتوانین لە کارەکانمانا بە شێوازێک ئەو کارە هەڵبژێرین لەگەڵ حەز و خولیای خۆمانا بێ، لەگەڵ ئەوەش بێ کە خۆم تیایا ئەبینمەوە و دواجاریش ئەگەر فشارە دەروونیەکانمان بۆ دروست بوو لەسەری نەوەستین نەوەک ڕەنگدانەوەی زیاتری هەبێ ببێ بە نەخۆشی بەڵکو بەرەو کەسی چارەسەرکار بڕۆین. دووبارە سپاس بۆ تۆ. دەستەکانت خۆش بێ. دەست خۆش. سپاس. دەستەکانت خۆش بێ. زۆر سپاس.